ئای چەند شیرینە ئەهلی مزگەوت، هەر هەمومان پێکەوە لە ڕۆژی قیامەتە بە خزمەت و دیداری ئەو خۆشەویستەمان بگەین. ئای چەند شیرینە ئەگەر کەسێک لەم جیهانە لە خەوێکا بە حزوری ئەو خۆشەویستە شادەبێ. ئای ئەو کەسانە چەند خۆشبەختن کە لێرە لە خەوێکا بە حزوری ئەو شاد بوون. ئای ئەوانە چەند خۆشەویست و بەختەوەرن کاتێک لە قیامەتا پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم مشتاقە بە دیداریان. کێن ئەوانەی شەفاعەتی پێغەمبەری خوایان صلی الله علیه و آله وسلم بەرەکەوێ؟ ئەوانەی لە سەفی یەکەمی جەماعەتان بەریان ناکەوێ، ئەوانەی سەریان لە سوجدە ڕزاوە و زڕاوە شەفاعەتیان بەرناکەوێ، ئەوانەی بە هەردوو دەستیان خێر و خێراتەکەن شەفاعەتی ئەویان بەرناکەوێ، ئەوانەی پشتیان لە ڕکوع زۆر ئەچەمێنن شەفاعەتی ئەویان بەرناکەوێ، ئەوانەی بەردەوام قورئان ئەخوێنن شەفاعەتی ئەویان بەرناکەوێ، ئەوانەی دەعوە و بانگەوازەکەن شەفاعەتی ئەویان بەرناکەوێ، ئەوانەی کە شەفاعەتی ئەو خۆشەویستیان بەرئەکەوێ. عەزیزانم بەخوا ئەمانە نین، ئەمانە هەمویان بە ڕەحمی خوا لە بەهەشتە. ئەفەرمێ شەفاعەتی يوم القيامة لأمتي لأهل الكبائر في أمتي. شەفاعەتی من لە ڕۆژی قیامەتە بۆ کێیە؟ بۆ ئەو کەسانەیە گوناهی گەورەیان کردو گوناهی کەبیرەیان کردو لەم ئومەتە شەفاعەت بۆ ئەوانە ئەکا. بزانە ڕەحمەتی بۆ کوێ گەیشت. هۆ ئەو کەسەی کە دزیت کردووە شەفاعەتی ئەوە بەرەکەوێ، هۆ ئەو کەسەی کە زینات کردووە شەفاعەتی ئەوت بەرئەکەوێ، هۆ ئەو کەسەی کە ئارەقت خواردوەتەوە و بەسەر جادەکانەوە کەوتوی شەفاعەتی ئەوە بەرئەکەوێ، هۆ ئەو گەنجانەی کە خەریکی نێرگە لە خواردن شەفاعەتی ئەوتان بەرئەکەوێ، هۆ ئەو ئافرەتە سافیرەی کە دێیت و دەڕۆی شەفاعەتی ئەوە بەر ئەکەوێ. شەفاعەتی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم بۆ ئەو کەسانەیە گوناهی گەورەی زۆریان کردووە، ئەگەر نا ئەهلی دین و مزگەوت زۆرێک لە گوناهەکانیان رب العالمین بوراوە عەفوی کردوون بە ڕەحمەتێکی خۆی یا بە کردەوەیەکی ساڵحی خۆیان. ئەفەرمێ جارێک کەسێک فەقیر و لات و نەدار بوو، ئەڵێ قەرزار بوو، قەرزار زۆر قەرزار بوو. ئەفەرمێ کە زۆر قەرزار بوو، ئەو کەسێکەوە ساحێبی قەرزەکە بوو پێوت قەرزەکەم بەرەوە، ئەمیش وتی نیمە و ماتڵ کە وتی شتی وا نییە، ئیتر وەختی هاتووە بێ بمدەیتەوە، شکاتی لێکرد. ئەڵێ چوە لای قازی، قازیش کە چوە لای پێی وت کاکە ئەوە چۆن؟ وتی وەڵا ئاوهایە بەخوا نیمە ئێستە و وتی دە وەڵا بێ حەپس کرێ سجن کرێ هەتا ئەم پارەیە ئەدەیت. وتی دەی قوربان مۆڵەتم بە بچم خواحافزی لە مناڵەکانم بکەم و بێمەوە. وتی مۆڵەت نییە چۆن کێ کەفیلت کەس ناناسی. ئەڵێ کەمێ وەسا پیاوە فەقیرەکە وتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەفیلی منی. ئەڵێ وتی ئاخر چۆن؟ وتی ئەگەر بەیانی نەهاتمەوە لە مەوعیدی خۆیا ئەوە من لە ئومەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەری بووم. ئەڵێ ئەمەی کرد و دڵی پڕ بوو. ئەڵێ کابرای قازیش هیچ ئەوەی نەکرد وتی ئەوە کەفالەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم قبوڵە بڕۆ. ئەڵێ ئەویش هاتەوە گەڕایەوە. ئەڵێ کە گەڕایەوە بە خێزانە، خێزانەکە وتی چی بوو بۆی گێڕاوە. وتی دەی وەڵا مادام ئاوایە با دەست کەین بە سەڵەوات لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. ئەڵێ هاتن ئەو شەوە بەس سڵەواتیان ئەدا لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. ئەڵێ بۆ بەیانی بەرەبەیان کابرا خەوی بینی، لە خەویا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بینی فەرمووی بچۆ بۆ لای والی گەورەی هەموو شار، نەک قازی، والی، پێی بڵێ قەرزەکەت بۆ بداتەوە، ئەگەر وتی دەلیلت چییە؟ بڵێ دەلیلم ئەوەیە جەنابی قازی تۆ هەموو شەوێ 1000 سەڵەوات ئەدەی، دوێنێ شەو غەڵەتێ کرد لە ژمارەکە کەمترێ کرد، دوایی تەواو نەکرد تەکمیلەت نەکرد، بەڵام بە کامیلی پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم فەرموو مژدەی بەرێ هەموویمان لێ وەرگرت، هەموومان پێ گەیشت. ئەڵێ بەیانی کە هەڵساوە چوو بەرەو لای قازی، بەرەو لای والی، ئەڵێ ئەمەی بۆ والی گێڕا وتی جەنابی والی پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم وای فەرموو، فەرمووی دەلیل چیە؟ وتی وەڵا دەلیلەکە ئەوە، عەینی قسەی کرد، وتی دەلیل چیە؟ وتی ئەوە. ئەڵێ والی زۆر سەری سوڕما لە سادیقی ئەم کابرایە، وتی چەنە پارەکە؟ وتی 500 درەم. وتی ئەوە 500 درەم، ئەمە 2500 درەمیش بۆ خۆت، ئەمە بۆ خۆت بڕۆ. ئەڵێ ئەویش پارەکەی هەڵگرت زۆر بە دڵی خۆشەوە. ئەڵێ ڕۆژ بۆ لای قازی لە پێش مەوعیدا چاوەڕێ کرد دەی زوو بێن و پارەکەیان باتەوە نەجاتی بێ ئەم پارەی تر بەرێتەوە شتێکی پێ بکڕێ بۆ ماڵ و مناڵ، فەقیر بوو. ئەڵێ کە چوو سەیری کرد قازی ئاوا ئاموشۆ ئەکا. ئەڵێ کە قازی بینی پەلاماریە باوەشی پیا کرد. ئەڵێ وتی جەنابی قازی پارەکەم هێناوە وتی پارەی چی؟ وتی چەنەیە کە چاوەڕێ ئەکەم خەو بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ببینم خەو نابینم. ئەم شەو هاتە خەوم وتی مادام منە بە کەفالەتی ئەو پیاوە قبوڵ کرد ئەوە من لێت ڕازی ئەبم ئەگەر بێت و قەرزەکەشی بۆ بدەیتەوە ئەمە پارەکە قەرزەکە بدەرەوە. ئەڵێ سبحان اللە. ئەوەی وەرگرت پێنجسەتەکە زۆر دڵی خۆش بوو دەی کابرا بێ ئەمە لەولاترشەوە پارەی هەیە خوا خوای بوو کابرا بێ بیداتەوە ئەڵێ لەگەڵ قازیا دانیشتبوون چاوەڕێی کابرایان ئەکرد ئەڵێ بە هەڵەداوان کابرا خۆی کرد بە ژوورە ئەڵێ یەکسەر پیاوەکەی بینی ماچی کرد دەستی کرد بە گریان وتی جەنابی قازی من لە هەموو قەرزەکە بوورم و لەگەڵ ئەوەشا 500 درەمی ترم بۆ هێناوە بە خەڵات ئەیدەمێ لە قەرزەکەش بورام بۆچی لێ بورای پارەی هەیە ئەتداتەوە وتی وەڵاهی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرموویەتی لێت ڕازی ئەبین ئەگەر لە قەرزی ئەم کابرایە ببوری ئەوە هێنام ئەڵێ سبحان اللە ئەویش 500 درەمی تری دایە ئەڵێ خواحافیزی ماڵئاوایان لە کابرا کرد کابرا پارەیەکی زۆر و گەڕایەوە ئەڵێ وەعدی دا کە ئیتر ژیانی لەگەڵ سڵەوات لەگەڵ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەسەر بەرێ. جا ئەها ئەفەرموێ ئەو کەسەی سڵەواتی زۆر با هەمی دنیا و ئاخرەت نامێنێ تەواو.